ماوەی دە ڕۆژە خۆبەخشانە خەریکی نووسینەوەی دروشمەکانی ساڵیادی تاوانی ئەنفالە. عومەر ئاوارە پیشەی ڕۆژنامەنووس و وێنەکێشە. داوا دەکات هەر کەسە و لای خۆیەوە چالاکیەکی تایبەت بەو ڕۆژەی هەبێت بۆ ئەوەی یادەکە لە بیر و هەزری تاکەکاندا بە زووندی بمێنێتەوە. وەکو ئەرکی سەرشانی خۆم کە دەزانم ئەمەش بچکترین شتە بەرامبەر بە قوربانیان ئەنفال ئەنجامی ئەدەم، بەڵام ئەرکێکە ئەستام سۆز و عەتفی خۆم بەرامبەر قوربانیان ئەنفال و کە کەسوکارەکانیان دەربڕم بەوەی کە ڕایگەیانم کە خۆبەخشانە ئەمساڵ ئامادەم لافتە بە بەلاش بەبێ بەرامبەر بۆ ئەو یادە بنووسم. داوام لە خەڵک کردووە و خەکشم هەنداوە بۆ ئەوەی بە هەموو لایەکمانەوە بتوانین بەشداری بکەین و ئەو یادە بەرزرا بگرین. ئامانجی کارە خۆبەخشیەکەی عومەر ئاوارە بەرزڕاگرتنی دروشم و یادەکەیە. هاوڵاتیانیش دەستخۆشی لێ دەکەن و هیوەخوازن خەڵکی تریش چاو لە کارەکانی ئەو بکەن. بەدەر لەو ساڵانە دیە کە کرایەوە ئەمساڵ هێزێکی زیاتر بدرێ بە یادکردنەوەی یادەکە بۆ ئەوەی ئێمە لە کاتێکدان ئێسا شارەکەمان وەسعی کاتۆتە سەردا بەڕاستی وەکو ساڵانی ڕابردوو نیە، بەڵام ئەمانەوێت هەشتا بڵێن کە ئەتوانین یاد کارەساتەکانی خۆمان لە شارێکا بکەینەوە، هەرچەنێ ئەو گۆڕانکاری بەسەر وەسەکە هاتووە، بڵام ئەو گۆڕانکاریە تەسید لە ئێمە ناکات. دەستخۆشی لە عومەر ئاوارە دەکەین بۆ نووسینی ئەم لافتێ لە دیارە، نووسینی ئەم لافتێ گرە سەر ئەستۆی خۆی. دووبارە دەستخۆشی دەکەین و منەی زۆر بێت. ساڵانە لە ڕۆژی تاوانی ئەنفالدا کاتچواردەی چوارە لە ناوچە جیاوازەکانی کوردستان هاوڵاتیان بە چەندین کار و چالاکی جیاواز یادی تاوانی ئەنفال بەرز ڕادەگرن. سیروان خورشید کە یێنێن دووس خورماتوو.